خۆشەویسەکانم، هەر هەموو شتە دنیایەکانی ئەم دنیایە بێجگە لە دینەکەیش، کە دین لە هەموو شتە دنیایەکان گرنگترە، هەمووی ئەهلی ئیختیساس و ئەهلی تایبەتمەندی خۆی هەیە. یعنی مەسەلەن بۆ نمونە لە طوبا، ئەگەر کەسێکی مهندس و طوبی نەخوێندبێ، هەل لە خۆیەوە هەڵ قورتێتە سەر طوب و بڕوا عیادەیەك بکاتەوە و دەست کاتە فەحسکردن و دەوانووسین و ئەو جۆرەشتانە و بەڵکو عملیاتکردن، لە ڕاستیدا هیچ کەسێ لێی قبول ناکات و هیچ کەسێکیش ناڕوا بگرە حکومەت چێگرێ. تەنانەت عینەن دکتۆرێکیش بێ ئیشی مهندس بکە، کەس لێی قبول ناکا. هەموو ئەم دنیایە کارەکان گشتی دابەش کراوە، تەنانەت لە طوبیشە. ئێستا ئێمە ئەزانین حتا لە طوبیشە ئیختیساسات هەیە. تو ئەگەر فقراتت بێشە ناڕوێ بۆ لای دکتۆری دڵ، ئەگەر نەخۆشی دەرونیت هەبێ ناچی بۆ لای دکتۆرێک کە لە ئێسقان ئیش بکە. هەموو شتەکان ئیختیساساتە و لە ناو ئیختیساسەکانیشە هەیە زاناترە و هەیە زانا زاناترە و دنیا وایە ئەم شتانە وا تەوزیع کراوە. دە لە مەسەلە دینەکە بۆ وانە بێ، بۆ هەموو کەسێ هە لە خۆیەوە بۆی هەبێ لە دین قسە بکە، بۆ هەموو کەسێ بۆی هەیە لە مەسائلی دین قسە بکە. ئێمە کێشەیەکمان هەیە لە وڵاتانی ترە، ئەو کێشە کەمترە لە وڵاتەکانی ترە. مفتی ئەو کەسەیە کە عالمێکە ئەتوانی بڵێ لە هەموو بوارەکانی علما شارەزایەکی باش باشی هەیە، خوێندنێکی زۆر زۆری خوێندووە. ئیمامی ئیبن القەیم 30 دانە ساڵ لە خزمەتی ئیبن تەیمیە چۆکی داداوە، تەلەبەی بووە. دوای ئەوەش کە ئیبن تەیمیە شەهید دەکرێ، ڕەحمەتی خوای لێبێ، ئەو جا ئیتر ئەم لەیدا ئەبڕێ. یعنی ئەگەر شەهید نەکرێ لەوەچی هەموو عمری لە خزمەتی ئیبن تەیمیە بووایە، مامۆسای گەورەی. بەڵام ئێمە بە یەک دوو کتێب، بە یەک دوو نامیل کە جاری وهەیە لە خۆمان و ئەبین بە مفتی. مفتی ئەمڕۆ زەمانێکە بە تایبەتی ئەم زەمەنەی کە تێی کەوتین کە هەموو جیهان وەکو دێیەکی بچووکی پێهاتووە، یان وەکو دێیەکی گەورەی پێهاتووە، ئیمڕۆ ئەبێ لە هەموو ساتەکان و وەختەکانی تر مەسائیلی فتوا و ئەو مەوزوعانە ئەبێ وریای بین. حتا تەنانەت من ئێستا ڕێیم وایە و زۆرێک لە عولەما لەسەر زەویە ڕێیان وایە، فتوا بە یەک کەسیش نەدرێ. ئیسەر لجنەی فتوا لە وڵاتەکانی ترا چەند عالم هەریەکێ لە بوار و ئیختیساسێکات کۆ ئەبنەوە قەرار لەسەر شتەکانە دەن. یعنی تەنانەت ئێستا عولەما عالمێک لە بوارێکە ئیختیساسی هەیە، لە بوارێکی ترا نیەتی، یەکێ تر لە بوارێکا هەیەتی، یەکێکی تر لە بوارێکە ترا نیەتی. یعنی ئێستا مەسەلەن تۆ ئەگەر مەسائیلی تەلاقت هەبێ، هەندێ عولەما هەر عالمیشە بەڵام لە تەلاق نازانێ. مەسەلەی میراتت هەبێ دابەشی کەی، هەر عالمە بەڵام لەو میراتە شارەزانیە، چونکە علمی میرات ئێستا علمێکی تایبەتیە و ئەخوێنرێ و ئیختیساساتی تێ ئەهێنرێ و ماجستێر و دکتۆراتی ئەهێنرێ. یعنی ئیختیساسەکان دابەش کراوە، حتا تەنانەت لە دینیشە ئیختیساسەکان دابەش کراوە. ئەی نازانم کێشە ئەوەیە ئەمڕۆ کابرا بانگدەرێکە ئەبێ بە مەلا، خەڵک پێژێ مەلا فڵان کەس، لەوانەیە بەس بێ نوێژ بکات لە مزگەوت پێژن مەلا، لەوانەیە بەس قورئان بخوێنێ بۆ خۆی نازانێ بۆ خەڵکی ترش بخوێنێ، خەڵک پێژە مەلا. لەوانەیە مەسەلەن تەنها تەعین بوو بێ و خادمێک بێ لە مزگەوت تا تەعین کرابێ و خادم گشتمان خادم ماڵی خواین، بەس ئەو هەر تەنها یعنی ئیشەکەی ئەوەیە و پیشەکەی ئەوەیە سەیرەکەی خەڵک پێژێ مەلا. بگر جاری وایە خوتبەی دەیها ساڵ مەسەلەن خەڵک هەبووە، خوێنواریشی نەبووە، ئەسڵەن هە خوێنواری نەبووە، لەبەر بێ مەلایی کردوانە تە مەلا، خوتبەی داچی بیستە وتێتی خەڵک پێژێ مەلا. بەڵکو خەڵک هەنێ کەسێ جاری وا هەیە ئەڵێ بەخوا من هەبەس تەنها بانگە دەم خوێنواری نیە، خەڵک ڕۆ پرسیار تەلاقی لاکە. یعنی شتەکان تێکەڵ و پێکەڵ کراوە. من قەناعەتم وایە ئەگەر ئێمە مفتی لە جێی خۆی، مفتی مەرج نییە کەسێ مفتی بێ و عالم بێ بێ خوتبە بدا، لەوانەیە هەن نەتوانێ خوتبە بدا. مەرج نییە خەطیب مفتی بێ، ئێمە کێشەکەمان لێتە هەر کەسێ خوتبەی بە قەوت بێ و لە خوتبە زیرەک بێ، ئێمە ترێژین فڵ عالمە بابە مامۆسا فڵان کەس، ئیکو بابە گیان ئەو لەوانەیە بەس قسەزان بێ، ئەی نووسێتەوەیان لەبەر یەکا و ئێژێتی، ئەوە بەس قسەزانە. مەعنای ئەوە نییە خەطیب ئیلا ئەبێ مفتی بێ، عالم بێ. مەرج نییە بە ئەوەی بەرنوێژیەکە ئیلا ئەبێ خەطیبیش بێ، لەوانەیە لە قورئان خوێندنا دەنگی خۆش بێ بەڵام نەتوانێ خوتبە بدا. یعنی من قەزم بەس ئەوەیە ئێمە تووزی شتەکان تێکەڵ نەکەین. معقول نییە ئیمڕۆ هەریەکێک لە خۆیەوە فتوا بدا بە شێوازێک لە مەسائیلە گەورەکانە. من قەناعەتم وایە کەسی عالم بێ قەت ناتوانێ لە مەسائیلێکە کە عولەما تیایە مختەلیف بن لە خۆیەوە بڵێ ئەوە بیدعەیە و ئەوە نازانم چییە، هذا حلال و هذا حرام. وەکو خوای تەعالا لە قورئانە ئەفەرمێ ئەفەرمێ گەورەترین گونا ئەوەیە تۆ لە خۆتۆ بەژی هذا حلال و هذا حرام. تو چیت؟ یعنی خوا شتێکی حرام نەکردووە، تو چۆن نەتوانی بڵێ حرام؟
هو بلقي قرك الدليل قرك مسألة كان آسان نية.